بەڕێوەبەری گشتی بەڕێوەبەرایەتی پەروەردەی کەرکووک و سەرپەرشتیارانی بەشی خوێندنی کوردی پێشنگای ساڵانەی خۆی کردەوە و تێیدا قارەمانێتی و گیانفیدایی هێزەکانی پێشمەرگەی لاپاراستنی خاکی کوردستان و بەرپەشدانەوەی تیرۆرستان خرایەڕۆ. بنەڕەستی زیاتر گرنگیدان بە خوێندکاران و بە بەشداری بەڕێوەبەری گشتی بەڕێوەبەرایەتی پەروەردەی کەرکووک و سەرپەرشتیارانی بەشی خوێندنی کوردی ئامادەی 11 ئاداری کچان پێشانگای ساڵانەی خۆی کردەوە. لە پێشانگاکەی ئەم ساڵدا قارەمانێتی هێزی پێشمەرگا لە پاراستنی خاکی کوردستان لە بەرچاوگیرا و بەرز نەخوێندرا. خوێندکارانیش بە کاری دەستی خۆیان پێشانگاکەیان نمایش کرد و پاڵپشتی خۆیان بۆ هێزی پێشمەرگا دووپات کردەوە. ئەم خوێندنگە یەکێکە لە خوێندنگە نمونەیەکانی شاری کەرکووک کە هەمیشە هەموو ساڵێ هەڵەستێ بەم جۆرە پێشانگانە. ئەم پێشانگانە ئەگەر جەنابتانی سەیری کەن زۆر زۆر جیاوازیە لەگەڵ پێشانگاکانی تر، لەبەرەوەی چەند گرووپێکی گرتووەتە خۆی. گرووپەکان شتی زۆر جوان و قەشەنگی تێدایە و هەروەها کاری دەستی خۆیانەوە، دواتریش ئەم کارە دەستیان دەفرۆشرێتەوە. هەر لە مەشای استیفادەیەکی تری تایە سوودمەند دەبێلێ ئەو خوێندکارانی کە کەم دەرامەتن. سەرجەم خوێندکاران جدی پێشمەرگەیان لەبەر کردووە. ئەمەش جێگەی ئەوەیە دەستخۆشیان لێبکرێت و ئەمەش مانای ئەوەیە کە ئێمە هەموو پێشمەرگەین هەر شتێک هەستین پێی بە پاڵپشتی پێشمەرگەوە ئەنجامی دەدەین. ئیمساڵ لەژێر دروشمی هەموومان پێشمەرگەین حەسەن بە دانانی ئەم پێشنگایە. تەمەن یەکەمی شت ئێمە بابرین مەبەستمان چییە؟ پیشاندانی بەهرەی قوتابیانمان چاڵە توانی بێتمان، ینی هەم قوتابیان هەن ئێمە ینی پیشانی دێن بۆ وڵاتەکەمان، یانی وەک بڵێ شێوازێکی سەرکەوتمان ئینشاڵڵا بەرەو پێشەوە با تایبەتی میلەتی کورد ئینشاڵڵا. خوێندکارانی ئامادەی 11 ئاداری کچان خۆشحاڵی خۆیان بەکردنەوەی پێشانگاکە دەربڕی و هیواخواز بوون. چالاکیەکانیان بەردەوامی هەبێت بۆ ئەوەی بتوانن زیاتر گرنگی بە بەهرە و تواناکانیان بدەن و خوێندنی کوردیش لە شارەکە بەرەو پێش برن. ئێمە وەکو خوێندکارانی ئامادەی 11 ئاسار کە سایم بەکردنەوەی ئەم پێشانگایە کە ساڵانە ئەمە چوارمی ساڵە پێشانگایە ئەکەینەوە. ئەمە پێشانگایەکە پێگاتۆ لە هەموو بەشەکان، هەموو بەشەکانی تایە. ئەمەی دەستخۆشی لە برا پێشمەرگەکانمان بکەن کە لەسای ئەوانە ئێمە ئێستا بە ئارامی ئەژین و هیوادارم سەرکەوتوو بن. ئێمە زۆر خۆشحاڵین لەبەرەوەی کە توانی ومانە تەنها گەشتێکی بچووکیش بێ لە توانی ومانە یارمەتی پێشمەرگە بدەین و خۆشانازیەک بێ بۆ پێشمەرگە. ئێمە هیچمان پێ ناکرێ، بەڵام ئەمە هەر هەنگاوێکی بچووکە بۆ بەرزکردنەوەی پێشمەرگە، و چونکە پێشمەرگە توانیەکی پارێزەری خاک و وڵات بێت. ئەوەی زوناوازیش بۆ هەموو پێشمەرگە شەهیدەکانماندا ئەنەوێنین و ئەم پێشانگایەماندانا هەموو ساڵێک ئەم یادی ئەم پێشانگایانە ئەکەینەوە. هەموو ساڵێ بە شێوەیەکی جوانتر و ئینشاڵڵا هەموو ساڵێک بە جوانتر پێشکەشی ئەکەین و هیوادارین هەموو کەسێک بەدڵی بێ. ئێمە ئەم هەموو شتانە لەبەر پێشمەرگە ئەکەین. ئەوانە هەموو شتانەیان بۆ ئێمە کردووە. ئەمە هیچی نییە بۆ پێشمەرگە. خۆشی لە برا پێشمەرگەکانمان دەستمان دووبوونیانە بشین لە سای پێشمەرگەیەکە ئێمە بە ئازادی ئەخرین و بە زمانی کوردی ئەنووسین. هەستاین بە سازدانی ئەم پێشانگایە بەس بۆ بەناوی هەموومان پێشمەرگەی دەستخۆشی لە قوتابیانەکەین کەسان بە سازدانی ئەم پێشانگایە بەشێکیش لە پێشانگاکە ئەوش دروستکردنی خواردنە. قارەمانی و گیانفیدایی پێشمەرگا لە پاراستنی خاک و خەڵکی کوردستان داوای کردووە پێشمەرگا لە سەرجەم چالاکی و یاد و بۆنەکاندا ئامادەیی هەبێت و ڕۆڵی لەبەرچاو بگیرێت. بەو پێی پێشمەرگا بووە بە بەربەستێکی پۆڵاین بەڕووی دوژمنان و تاریکپەرستان. بەناز سەعید، کەناڵی ئاسمانی، کەرکووک. جۆ بایدن جێگری سەرۆکی ئەمریکا